لنا الله يا طغمة الكافرين، لنا الله يا عصبة الظالمين، لنا الله مهما تمادى العدا، لنا الله نور الهدى واليقين، لنا الله نور الهدى واليقين. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أسعد الناس بالشفاعة يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه. أبي هريرة خوای لێ ڕازی بێ دەیگێڕێتەوە لە پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم فەرموویەتی: بەختەوەرترین کەس بە تکا و شەفاعەتی من لە ڕۆژی دواییدا کەسێکە بەڕاستی و لە دڵیەوە بڵێ هیچ پەرستراوێکی بە حەق نییە جگە لە ئەڵڵا. و دەبێ شوێنکەوتی قورئان و سوننەت بێ، دەبێ فەرمانەکانی خوای پەروەردگاری هەمووی جێبەجێ کردبێ و دەبێ شرک و هاوبەشی نەبێت. ئەو کەسە کەوتوێتی لا إله إلا الله، معنای لا إله إلا الله کە ئەمەیە، شوێن قورئان کەوتبێ، شوێن پێغەمبەری خوا کەوتبێ صلی الله عليه وسلم کە سوننەتە، و شوێن بەرنامەکەی خوای پەروەردگار کەوتبێ بە تەواوەتی و شرک و هاوبەشی نەبێ بۆ خوای پەروەردگار. ئەوە ئەو حەدیسەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەیگرێتەوە.